خوای پەروەردگار دەفەرمێ، اعوذ باللە من الشیطان الرجیم، واعبدوا اللە ولا تشرکوا به شیئا وبالوالدین احسانا وبذی القربى والیتامی والمساکین والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللە کان ان اللە لا یحب من کان مختالا فخورا. خۆشەویستانم ئەو ئایەتە مەبەستمە کە دەڵێم هەڵوەستەی لەسەر بکەین. ئەگەر تەماشە بکەین لە قورئانی پیرۆزدا پانتاییەکی زۆر خوای پەروەردگار دیاری کردووە بۆ کردەوە و عەمەلی ساڵح کە نەفعی لە بۆ خەڵکە، کە سوود و قازانجی بۆ خەڵکە. ئەگە بەراوردی لەگەڵ ئەو ئایەتانە بکەین کە باسی ڕوکنەکانی ئیسلام دەکا، زۆر کەمتر خوای پەروەردگار باسی کردووە. یعنی بۆ نمونە نوێژ لێ بچێتە دەرەوە، چونکە نوێژ کۆڵەکەی دینە، ئەگەر نوێژ نەما موسڵمانەتی نامێنێتن. خوای پەروەردگار 64 جار باسی نوێژی کردووە لە قورئاندا، چونکە بە نوێژ موسڵمانەتی دادەمەزرێتن. ئەگەر ئینسان کەلیمەی تەوحیدیش بینیتن، کەلیمەی لا ئیلاهە ئیلا اللهش بینیتن، بەڵام نوێژ نەکا بە موسڵمان لە قەڵەم نادرێتن. لەبەرەوە خوای پەروەردگار 64 جار نوێژی دووبارە کردوتەوە بە هەموو مشتەقاتیەوە. بەڵام کە دەچینە خزمەت زەکات کەمتری باس کردووە. زەکات 28 جاری باسی زەکات کردووە. کە دێینە سەر ڕۆژوو زۆر زۆر کەمتری باسی ڕۆژوو کردووە، بە تایبەتیش یەک ئایەتی باسیەوەی کردو کە ڕۆژوو واجبە، یا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. کفایە، واجبیشە. حەوت جاری باسی ڕۆژوو کردو بە ڕۆژی کەفارەتەوە ها، چونکە ئایەتەکانی دیکە هەمووی باسی کەفارەتی ڕۆژوو دەکەن، ئەوەی کە سوێن دەخوا، ئەوەی کە قەتڵ دەکا، ئەوەی کە مەسەلەن نەفەری لەدەست دەکوژرێ، هەتا ئاخیری. کە دێتە سەر حەج کەمتر باسی دەکاتن، لە پێنج ئاەتان باسی حەج دەکات. بەڵام کە دەچیە خزمەت خەسڵەت و سیفەتەکانی دیکە کە نەفعی بۆ خەڵکیە، خوای پەروەردگار زۆر تەرکیزی لەسەر کردوون. یعنی کە باسی عەدل و ئیحسان و ئەحسەن و محسین و ئینفاق و ئەنفەقتم و ينفق و صدقە و صادق و عهد و هەتا ئاخری ئەوانە دەکەی، هەر کۆمەڵێکی کەمم هێناوە، 234 جار خوای پەروەردگار دووبارە دەکاتەوە. ئەوە یەک ڕاستیمان پێ دەڵێتن. خۆشەویستانم، برایانی بەڕێزم، خوشکە ئازیزەکانم، ئەومان پێ دەڵێ کە ئینسانی ئیماندار کە ئیمانی هینا نابێ بە تەنها بۆ خۆی بژیێتن، نابێ ئینسانی ئیماندار ئەنانی بێتن، نابێ ئینسانی ئیماندار چاوی دەوروبەری خۆی نەبینیتن، نابێ ئینسانی ئیماندار خەڵک لێی سوودمەند نەبێتن. لەبەر دائما ئینسانی ئیماندار کاتێک کە ئیمانی دادەمەزرێتن، بەڕاستی دەبێ ئەو ئینسانە هەوڵدا نەفعی بۆ غەیری خۆی هەبێتن، هەوڵدا نەفعی بۆ غەیری خۆی هەبێتن. ڕۆژ تەماشا دەکەین پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کە لە ئەثەردا باس دەکەن، یعنی لە هەموو کەس بە نەفعتر بووە بۆ دەوروبەری خۆی، هەموو خەڵک سوودیان لێبینیوە، جا چ لە عەقڵی، چ لە قسەکانی، چ لە ماڵ و سەرەت و سامان کە خوا پێی داوە. هەرچی کە هەیبوو بێتن بەخیلی نەکردو بۆ ئەو کۆمەڵگە و مجتەمەعی کە تێدا ژیاوە و تێکەڵاویش بۆ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لەگەڵ دەوروبەری خۆیدا سەردانی خەڵکی کردو، سەردانی جوولەکەکانی کردو، ماڵە جوولەکەکانی کردو. خزمەتکارێکی جوولەکەی هەبوو، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام منداڵکارێک بووە، نەخۆش دەکەوێتن لە ماڵی بابی، دەچێتەوە ماڵی بابی. پێغەمبەر کە دەزانی عەلەیهی سەلام ناڵێ وەڵا جوولەکەی و لێی گەڕێن با بڕوا لۆ جەهەنەمێ، دەچێت لە ماڵەوە سەردانی دەکات. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام تەماشەی دەکاتن، ظاهریەکەی خەریکی ڕوحدانە. پێغەمبەر دەفەرمێ عەلەیهی سەڵات وسەلام ئیمان بێنە. کوڕەکەش. تەماشەی بابی دەکات، بابیشی جوولەکەیە، چاوەڕێی وەڵامی بابی دەکات، دەفەرمێ بابی وەڵامی دەداتەوە دەڵێ ئەطع ئەبا القاسم، بەگوێی باوکی قاسم بکە، دەڵێ ئەشهەد ئەن لا ئیلاهە ئیلا اللە و ئەشهەد ئەنەکە ڕەسول اللە. کە دێتە دەرێ چ دەفەرمێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام؟ دەفەرمێ سوپاس و ستایش بۆ خوا الحمدللە خوای گەورە ئەمڕۆش یەکێکی واستە بە ئێمە لە ئاگری دۆزەخ ڕزگار کرد. بەڕاستی ئەوە دەبێت پەیامی ئینسانی ئیماندار بێت. خۆشەویستان ئەتۆ نابێ پەرچەکرداری وات هەبێتن بەرامبەر بە خەڵکێکی نەزان و نەفام. ئەها خوای پەروەردگار ئەوانەی کە دوژمنایەتی سەحوەی ئیسلامیان کردو دوژمنایەتی ئیسلامیان کردو دوژمنایەتی پێغەمبەریان کردو عەلەیهیم الصلاة والسلام دوژمنایەتی مسوڵمانانیان کردووە خوای گەورە لە قۆناغی مەککە چەند ئەوە دووبارە کات و فاعرض عنهم گوێیان پێمەدە ئیهمالیان کە پشت گوێیان خە پڕە لە قورئان. ناکرێ کەسێکی جاهیل جوێنت پێ دەدا تۆش جوێنی پێ بدەیەوە، قسەیەکی ناشرنت پێ دەڵێ قسەیەکی ناشرنی پێ بڵێەوە. دەزانن خۆشەویستانم ئەو کەسەی کە قسەی ناشیرنت پێ دەڵێ ئەگەر مەوقیفێکی جوانت هەبێ بەرامبەری کابرا زۆر پێی ناخۆشترە و مردنی پێ باشترە لەوەی ئەو مەوقیفە جوانەی کە هەتە پێی خۆشە لەوی ناشیرنتر بێت و قسەیەکی ناشیرنتر بەوی بڵێ. لەبەرئەوەش تەماشەکە هەموو سیرە و ژیانی پێغەمبەری خوا تەماشەکەن عەلەیهی سەڵات وسەلام پێغەمبەر شەڕە جوێنی دەگەڵ کەس نەکردوون. مامی خۆی مام مامی خۆی کاتێک کە پێغەمبەری خوا لە یەکەم جار کە ئیعلانی دەعوە و بانگەواز دەکا چی پێ دەڵێ؟ تبا لک سائر اليوم الهذا جمعتنا. چی وەڵام دەداتەوە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام؟ چ قسانی پێ دەڵێ؟ جوێنی پێ دەدا؟ نەخێر، بەس خوای پەروەردگار لەسەری بە جواب دێت. ئەوجا لە دەعوە و بانگەواز لە مەککەدا مامی لە دوو پێغەمبەری دەڕوا عەلەیهی سەڵات وسەلام، لەگەڵ هەر کۆمەڵە خەڵکێکی دانیشتۆ پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەعوەی لەگەڵ کردوون، بانگەوازی ئیسلامی پێڕاگەیاندوون. مامی چووە لە دواوی لەگەڵی گوتی بە قسەی نەکەنەوە برازای منە، ئەمن دەیناسم پیاوێکی ئا چی سیفەتی خراپە بۆ ئێوە کردووە. پێغەمبەری خوا نەهاتووە یەخەی بگریت و بڵێ با مامیش بی تازە هەموو سنوورێکت بەزاند. مەوعیدەکانی گۆڕیون. ڕۆژێ دەچوو ئەو جارەی بە بۆی مامی ئاگا لێ بێ شێوە دەچوو لەگەڵ خەڵکەکەی دادەنیشت. برا شیرنەکانی خۆم، خوشکە ئازیزەکانم، ئێمە پێویستمان بەو ئەخلاقیەتەیە لە ناو خەڵکی. ئایمە هیچمان پێ نیە بدەینە خەڵکی، خەڵکمان پێ تەعین ناکرێ، پارەمان پێ نادرێتە خەڵکی، خەڵک کە دەگیرێ ناتوانین بەریان دەین، ناتوانین خانی بۆ خەڵکی دروست کەین، ناتوانین چەک و جبەخانە بەسەر خەڵکیدا دابەش کەین. ئەو شتانەمان هیچ پێ ناکرێتن، بۆ چکە نیمانن. بە شتێکمان پێ دەکرێت کە دەسەڵات نیەتی، شتێکمان پێ دەکرێت کە دەسەڵات نیەتی کە بیدەینە خەڵکی کە خەڵک ئەمڕۆ محتاجی ئەوەیە. ئەخلاق و ڕەوشتی ئیسلامەتی و مسلمانەتی تێماندا ڕەنگ بداتەوە بشیدەینە خەڵکی. خەڵک ئەوەی دەوێت. لەبەرۆژ با پێتان بڵێم ئەوانەی کە وەگەڵ پێغەمبەر کەوتن عەلەیهی سەڵات وسلام کەس لە بۆ ماڵی دنیا وەگەڵ پێغەمبەری نەکەوت عەلەیهی سەڵات وسلام. ئەمن لە ئێستاوە دەیڵێم بە خۆم پێشی دەگەڵە خۆمە. ئەوەی ئێمە هەر کەسێک لە ئێمە کە وەگەڵ سەحوەی ئیسلامی دەکەوی وەگەڵ مسلمانان دەکەوی بەتەمای تەعین بوونێ با بچیتە ماڵەوە، بەتەمای پارەیە با بچیتە ماڵەوە، بەتەمای مەسولیاتە با بچیتە ماڵەوە، چونکە هیچمان نییە. مەسولیاتی قوڕوەسەری لە ناوەمە، ئەرکە، وەزیفەیە، بارقوڕسیە، دەبێ ماڵی خۆشت سەرف کەی. لەبەرو ئینسان دەبێ دائیمەن ئاگای لێ بێتم نیەتی خۆی ساف کاتەوە، پرتە پرت و بۆڵە بۆڵ و ئەو بەزم و ڕەزمە هەمووی وەلانێن. بۆ چکە ڕۆژێک دادێتن خوای پەروەردگار تەبارەک و تەعالا لەسەر هەموو جیلێک، هەموو جیلێک خوای گەورە کۆمەڵێکی دینیتن دەڵێ ئەو کۆمەڵە مسلمانە بە ژن و بە پیاو دیفاعیان لە خوا و لە پێغەمبەری خوا دەکرد عەلەیهی سەڵات وسەلام. لە کاتێکدا کە خەڵک مەشغوڵی دنیاداری و خەڵک مەشغوڵی تیجارەت و خەو دەوڵەمەندکردن بوون، ئەوانە. سەرقاڵی ئەوە بوون کە دینی خوا جارێکی دیکە لەسەر زەوی بێننە پێشەوە. لەبەرۆش خۆشەویستانم ئەگە تەماشە بکەین لەو ئاەتەی کە خوێنمەوە، خوای پەروەردگار تەبارەک و تەعالا کاتێک کە لە دوای عەبدایەتی و بەندایەتی بۆ خواکردن، ملکەچکردن بۆ خوای پەروەردگار کە ئینسان موحید بێ، ئەگەر ئینسان موحید نەبێ، یەکتاپەرست نەبێ، بە دوای خوا نەکەوێ، غەیری خوای پێ هیچ، غەیری خوا هیچە. کە ملکەچی خوا بووی، واعبدوا الله ولا تشركوا به شيئا، ئەوجا ئینسان دەبێت کانگای خەسڵەتە جوانەکان بێتن. واللهی کەسێکت بینی لەگەڵ دایک و باوکی قسە ڕق بوو، قسە تون بوو، تێی هەڵدان، ئەوەی کردن، بزانە کە ئەو ئینسانە یان منافقە، یان منافقە، خوا پەناماندا، یانەوە تەچ کابرای گۆتی ئەوە شتێکە عەلامەتێکی ئیستیفهامی لەسەر دانێ، چونکە خوای گەورە لە دوای خۆی کە دەفەرمی واعبدوا الله ولا تشركوا به شيئا، ئەوجا دەفەرمی وبالوالدین احسانا، هەرچی کە چاکەیە دەبێ کانگای چاکە بی بۆ دایک و باوکت بەبێ مقابل. ناکرێ بڵێ وەڵا جاکوا داک و بای من چیان بۆ من کردووە، چونکە زۆر کەسم گوێ لێ بۆ واڵێت ئەها داک و بای فلان کوڕە داک و بای فلان کەسی بە حەرام قوڕیان وەسەری خۆ و ئەو منداڵانەش کرد. ئەتو نابینی وان تووشی چ جێژاوێکی بوو؟ ها؟ خۆ دایک و باوکی تو بەلای کەمی بەلای کەمی پێیان گوتی کوڕم کچم خۆتان لە حەرام بپارێزن، کوڕم کچم ئەو دنیای موەقەتە کۆتایی دێتن. ئینسان ئەوجا لە دوای دایک و باوک تەماشە دەکەی خوای پەروەردگار نە باسی نوێژ دەکا، نە باسی زەکات دەکا، نە باتی حەق، وانە واجبن، ئەگەوانە نەکەی کابرا هەر قوڕی وەسەری دەبیتن. بەڵام لەبەر هەستیاری بابەتەکە و گرنگی بابەتەکەی دەفەرمێ چی؟ وبالوالدین احسان وبذی القربى، لەگە خزمەکانمان باش بین. چەند لە ئێمە لێرە دانیشتوین غەیری ئێمەش لەوانەیە ساڵێک بێ ماڵی هەندێک خزمانی نەبینی بیتن. ئەها چەند مقەسیری ئێستا لە ناو مەشخوا پەناماندا هوردە هوردە وای لێ دێ، ئللا دەبێ فڵان کەس تەلەفۆنم بۆ بکە هەنجین تەلەفۆنی بۆ بکەمەوە، سەردانم بکە هەنجین سەردانی بکەمەوە. بەخوای ئەوە دوورە لەو پەیامە گەورەی کە خوا بۆی ناردووی. سەحابەیەک دێتە لای پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام، دەڵێ پێغەمبەری خوا کۆمەڵە خزمێکم هەن سەردانیان دەکەم سەردانم ناکەن. فەرمووی ئەها جا ئەوە زۆر مهمە، ئەتۆ کەسێک کە دێتە لات ڕاست مۆرەچێ لێ مەدە بڵێ وەڵا ئیت و ڕاستە ئەوی دیکە مووی. فەرمووی ئەو قسەی کە دەیکەی ئەگەر وابێ کو کابرا مەسەلەن شتێکی ورد هاڕاو دەناو چاویان کەی چەند ئازار دەبینیتن، دەڵێ ئەو کردەوەی تو ئاوایە بەرامبەر بەوان. ناش فەرمێ چیدی کە سەردانی دەفەرمێ بەردەوام بە لە سەردان کردنیان ئەگەر سەردانیشت نەکەن، بۆ چکە سیلەی ڕەحم واجبە. ئەو جا دەفەرمێ چی؟ وبذی القربى واليتامى، ئاگاشتان لە یەتیمەکان بێ، سەردانیان بکەن، دەستیان وەسەری دابێنن، ئەوەی کە پێتان دەکرێ. ئەمن لێرە بەڕاستی پێم خۆشە دەستخۆشی لە ئەنجومەنی سۆران، ئەنجومەنی ڕەواندز، ئەنجومەنی خەلیفان، ئەنجومەنی هەریر و باتاس و لە بەرنامەی بەخشین و بەرنامەی هاناهی برایانی یەکگرتوو، زۆرێک لەو بەرنامانە کە ئاوڕ لە منداڵی یەتیم دەدەنەوە و لە بێوەژن دەدەنەوە، بەڕاستی خێرێکی زۆر زۆر گەورەیە، پێی گەورە دەبین لای خوای پەروەردگار تەبارەک و تەعالا. پێم خۆشە ئەوەی بزانین پێغەمبەر عەلەیهی سەڵات وسلام دەرسێکی پێداوین، خوازیارم هەمومان ئەو دەرسەمان دائیمەن لە بنگوێ بێتن. لە یەکێک لە غەزەوەتەکان سەحابە بەڕێزەکانی دەگەڵدا بوون، هەمان بەخۆ بە شمشێر بە قووەت و بەهێز کە چاویان تێدەکا، دەفەرمێ وا مەزانن بە زەبری ئەو شمشێرە و قووەتەی ئێوە خوای گەورە سەرتان دەخات. ئەدی ئەی پێغەمبەری خوا ڕوح و گیانمان بە قوربانت بێ، بەهۆی چیەوە سەردەکەوین؟ خەڵکێکی مستەضعەف و فەقیر و هەژار و نەدار لە مەدینەی ماون، توانای جیهادیان نییە، توانای شەڕیان نییە، هیچیان نییە، دوعاتان بۆ دەکەن، بە دوعای ئەوانە خوای گەورە سەرتان دەخات. ئەمڕۆ مسلمانان و حەڕەکاتی ئیسلامی ئەو هێز و دەسەڵاتەی نییە. بەرامبەر بە دوژمنان، بەرامبەر بە ناحەز و نەیاران. بەڵام ئاگامان لە یەک شت بێتن، خوای پەروەردگار دوعای بێوەژنێک، دوعای منداڵێکی بێ باوک قبول بکا بۆمان بەسمانە، بە هیچ شتێکی ناگۆڕینەوە. ئەوجا خۆشەویستانم ئەها دەبێ ئینسان ئیماندار کو کانگای چاکە بێ بۆ ئەوانە لە دوای یەتیمەکان وەل مەساکین. ئەمڕۆش لە دەرسێ ئەوم دووبارە کردەوە، گوتم لەوانەیە خەڵکێک بڵێ باشە مامۆستا خوای گەورە لۆ هەمووی دۆڵەمەند ناکردم بۆی کە مەسەلەن هەموو وەکو یەک باینە و کەس پێویستی بەس وەکو مەلایکەتان. ئەها مەلایکەت خۆ کەس خێرێ بە کەس ناکات. بینیوتە بڵێن وەڵا فلانکە مەلایکەتە فلانکە سنفی مەلایکەتانە دۆڵەمەند نوینی کە فەقیر نۆ زەکاتێ دەدەنەوانە نەوەڵا هەموو وەکو یەک. ئەمە ئیمتیحان لە ئیمتیحان داینە. ئیمتیحانی فەقیر و دەوڵەمەندی هەردووک لێک قوڕسترن. ئیمتیحانی دەوڵەمەندی زۆر قوڕسترە لە ئیمتیحانی فەقیری. ئیمتیحانی دەوڵەمەندی ئەوەی پێت دەڵێ ماڵەکەی لە حەڵاڵ پەیداکە، کە پەیداش کرد لە حەڵاڵی سەرفکەوە، سنفەکانیشی بۆ داناوی چاکەکار بە دەگەڵەوانە. چەند کەس بە قسەی خوا دەکەن تەبارەک و تەعالا؟ زۆر کەم. لەبەر هەندێش دەفەرمێ ئەها وقلیل من عبادی الشکور، زۆر کەمن ئەو بەندانەی من کەش شاکی شکرانە بەرامبەر بەچ بەرامبەر بە نیعمەتەکانە، یعنی نیعمەتی زۆرم پێداون بەڵام شکرانەی نیعمەتەکان ناکەن.